بەڕێزان لەگەرەوەی هەڵبژاردن نیمچە دیزاین کرا 80% و پارتی و یەکێتی دەسەڵاتیان هەیە، پارەیان هەیە، بە زۆرم لێ کورە بڕوا بکە ئەو قوبادە نییە کۆبنەوەی بە مۆزەفان کرد گوتبیان دەبی خەسوو خەزور و باب و باپیر هەمووشتان بینن، هەویان ببین، ڕسمیش بگرن. ئەوها قەلەق و دەترسێن، ئیجباری، هەڕەشەی فەسڵ، نازانم ئەوجە دەترسێن. بڕوا بکە هەڵبژاردنەشی نەزی پاک بی، من تەحەدای پارتی دەکەم، ئەمن کامە کاندیدی پارتیە لە هەولێرە لێی دەبەمەوە، کامە کاندید و بەهێزیە بە مەسرور بارزانیشەوە بێ. لەبەرم دەزانم هیچ سەنجیان نییە. باشترین شت کاکە دەیان جار حەفلەی دەکەن، قوم با دەدەن، دەهۆڵ و زوڕنای دێن، کچە مۆدیری دێن، کاکە نابتە 100 کەس، خۆ بە زۆرم لێ نییە. بەڕێزان پارتی مەسعود و مەسرور لەگەر ئەو دووە سەرۆک حزب و ئەوە لەولا قوباد و پاڤل، لەولا مەسعود و مەسرور، نێچیری شاوتا لەگەر زاگرۆس مەسئولی دارایی پارتیا کۆبووینەوە، نزیک 100 میلیۆن دلاریان زیاتر تەرخان کردیا. ئەوە جگەری ئەوەندەی ئەمن دەزانم داخۆ دەبی بەخۆی سیدا چەند دەدا، مەسعود چەند دەدا، کوڕەکانی بە کەیف خۆیان بکورە. ژنی مەسروری دەرێن لە ڕانیە پارەی دایتە کچە چیناوی کاڵی، پارەیەکی خەیاڵی داوە، خەڵک هەشتنەوە وەرەقەی دەدا. برا ڕۆ بە پارە ئەو خەڵکەی کو جاشایەتی بە 85 دیناری هەبوو، بیرتانە؟ ئەوەش وایە. بێمە سەر ئەو خاڵەی پارتی 200 کاندیدی هەیە، لەو 200 کاندیدەی لە سلێمانی و هەڵەبجەی 36ی هەیە، لە کەرکوشێ 26ی هەیە، لە هەولێرە 30 هەیە، لە مووسڵ 62 هەیە، لە دهۆک 21 هەیە، لە بەغدا هەیتی، لە دیانە هەیتی، کلەن 200. تا لەو 200ەی خۆی بکوژیە تا ئێستا 20 لەوە 25 هەیە. بەس هەر ئەوە قەرەباڵغی دەکەن بۆ ئەوەی نییە سبەی بە تەزویر و بە هەموو شتێک بڵێن کاکە 500 هەزار دەنگمان هەیە، 600 هەزار. مەسعود زۆر عەزیز لەو ژمارانەیە، مشکلێک نییە، بە هەر نەوعێکی پەیدا دەبی، بە دزی، بە حەڵاڵی، بە حەرامی، مشکلێک نییە. گرنگ بڵێن پارتی ڕقم یەکە، حەزی لەو شتە مراهیقانەیە. بەڕێزان بۆ لەو 200 کاندیدەی هەر یەکێ سێ دەفتەری دەدرێتی. دوێنێ زاگرۆس فەندی یەکێ دەفتەرەکی داونەتێ هەر کاندیدە چی کە 200 کاندیدە دووت کەشیان دەدرێت، یعنی 600 دەفتەر بەس لۆ هەندێ داندرایە. من هەڵەیەکم کرد بۆی هاتیمەوە ئەو ڤیدیۆی دووبارە دەکەمەوە. هەر لقەکی پارتی 1 میلیۆن دلاری هەیە کە 26 لقی هەیە، 26 لقی هەیە، هەر لقە 1 میلیۆن دلاری لە بۆ داندرا. جگە لە ئەمریکا و ئەوروپا شەش مەکتەب ڕێکخستنی هەیە، هەولێر، سلێمانی، دهۆک، کەرکوک، مووسڵ، بەغدا، هەر یەکێ 2 میلیۆن دلاری لۆ دانایە. ئەوە جگە لەوەی لە سین کاکە لەزگە جەم ئەو ملپێچ ئاڵای پارتی هەموو ئەو شتانەی بە ملیۆنانیان ئەوە کردی. سین کە دەوڵەمەندە بەشی پارەی پارتیمانە، باجەدی بەشی پارەی پارتیمانە. بەڕێزان هەموو ئەوەی لە بۆ 20 لۆ 25 لە هەمووی ئەوەتر یەکێتی لێ دەچێت. تەحەدا دەکەم هەرچی حزبی حزبە لەگەریان لە ململانێدا، ئەگەر بەقەدر ناوچەیەک پارەی سەرف بکەن 1 میلیۆن دلار، کورە برا ڕۆ نزیک 100 میلیۆنی سەرف دەکا بە تەزویر و ئرهاب و ئەوە ناکە 20 25 کورسی. ئێ وەڵا مەسعود بارزانی وە نیارە، بەس لا اله الا الله، بەو تەزویرەی وا دەبێ سەرێ ئەوە 35 ساڵە.